ئەی دلۆ ژارۆ لکوونە دەشت و زۆزانن دمن کانی ئەو جەژن و سەما و گەشت و سەیرانێ دمن چاخەکی دوور و درێژە کۆژوان دوور بوومە ئەز گوه بدا بەرقیر و نال و ئاه و ئەفغانێ دمن من divê کۆن و جوان بم بچمە ناو باغ و ڕەزان کانی ئەڤرەنگن و جوانی کانی بوستانێ دمن شاهی و نەورۆزە ئیرۆ تێن سەمایێ کەسکە سۆر تێنە بەر چاوێن مەگاو و چاخ و دەورانێن دمن کەسکە سۆرن چۆخ بسوڕما سەر بزێرن